نوێترین کتێبی بەڕێز ئارام ستیق کە تایبەتە بە جیهانی خوێنەر. دیارە بێگومان بەشێک لە نووسەران لەگەڵ خستنە بازاڕی هەر کتێبێکیان و پێشکەشکردنیان بە کتێبخانەی کوردی بە شێوەیەکی تایبەت ئەبینین کە هەمیشە خەمی ئەوە خۆن کە چۆن بتوانن خوێنەر جارێکی تر بە کتێب و بە نووسینەکان ئاشنا بکەنەوە و لە ئێستایا سەردەمی تەکنەلۆژیا و ئەو جەنجاڵیە زۆری کە لە نێو جیهانا هەیە بە شێوەیەکی گشتی ئەبینین کە خوێندنەوە و هەروەها گرنگیدان بە کتێب بە شێوەیەکی گشتی کەمی کردووە و ئەمە گفتوگۆ و قسە و باسی زۆر بە دوای خۆیان هێنێ بە تایبەتیش لە وڵاتانی کە تەکنەلۆژیا باڵی کێشاوە بەسەر وڵاتەکەیا و زیاتر بەکارێنرێ بۆیە هەندێک لە نووسەران و بە تایبەتیش چەند نووسەرێکی خەمخۆری وەکو بەڕێز ئارام ستێک کار لەسەرەوەکەن کە چۆن باس لە جیهانی خوێندنەوە و کتێب بکەن بە شێوەیەکی گشتی و جارێکی تر خوێنەر ئاشنا بکەنەوە بە کتێب و بە بڵێن خوێندنەوە بە شێوەیەکی گشتی. گفتوگۆکەم لەسەر نوێترین کتێبی بەڕێزیان و هەروەها گرنگی خوێندنەوە لە ئێستایا لەگەڵ بەڕێز ئارام ستێک کە ئێستا میوانی کوردسات مەگەزینە. کاک ئارام سڵاوت لێ بێ ئەم کاتەت باش بێ. سڵاو لە ئێوە و سوپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سوپاس بۆ تۆ. ئاماژەم بۆ کرد کە لە بەشێک لە وڵاتانی جیهانا وەبزانم کوردستانیش یاخود بڵێین ڕۆژهەڵاتی ناوەڕاست بە شێوەیەکی گشتی بەشێکن لەو وڵاتانەی کە تەکنەلۆژیا باڵی بەسەرا کێشاون ئینتەرنێت نەمێنێت ژیان ئەوەستێ و بە بەردەوامی ئێمە مۆبایلەکانمان بەدەسەوەیە کاتێکی زۆری پێوە خەریک ئەکەین و جەنجاڵی و قورسایی ژیانیش خۆی ئەوە خۆی بابەتێکی ترە چۆن جارێکی تر ئاشنا ببینەوە بە خوێندنەوە کاک ئارام؟ بەڵێ ڕاستەکەی ئەبێ جۆرێک لە خۆگونجاندنمان هەبێ لەگەڵ ئەم دنیا تازەیە یانی ئێستا وامان لێ هاتووە بەبێ مۆبایلەکانمان ڕەنگە نەتوانین ئیش و کارەکانمان ڕای هەر لە ماڵەوە بچینە دەرەوە. بەڵێ یانی بۆیە پێویستمان بە جۆرێک لە خۆگونجاندن هەیە لەگەڵ ئەم دنیا تازەیە. من لەو کتێبە باسم کردووە ئێمە لەبەرەوەی میللەتێک بووین کە پاشخانێکی کولتووری دوور و درێژمان نییە، 400 500 ساڵەمان نییە، مێژووی کتێبی کوردی زۆر تازەیە، مێژووی نووسینی کوردی زۆر تازەیە. هەموو ئەمانە وای لێکردووە ئێمە گەلێک بین نەخوێنەوار بین. تا ئێستاش بەشی یاتوانم بڵێم لە سەتا دەی دانیشتوانی هەرێمی کوردستان نەخوێنەوارە بەپێی ئامارەکانی وەزارەتی پەروەردە کەواتە بۆ ئێمە ئەگەر بۆ وڵاتێکی ئەوروپی یا وڵاتێکی عەربی تەکنەلۆژیا جۆرێک لە سەر لێ شێواوی دروست کرد بێ بۆ ئێمە دوو جۆر لە بەرو ئێمە خاوەنی پاشخانێکی کولتوری نین کەواتە ئەبێ پێویستمان بە جۆرێک لە خۆڕێکخستن و خۆگونجاندن هەیە مۆبایل گرنگە تەکنەلۆژیا گرنگە سوودی لێوەربگرین بەڵام بەکاری بهێنین بۆ ئەو پێداویستی و ئەو شتانەی کە ڕۆژانە پێویستمانە نەک ببین نەک تەکنەلۆجیا ئێمە بەکار بهێنێ یانی وامان لێ بێ بەبێ تەکنەلۆجیا هیچ شتێکی ترمان بۆ بۆ نەکرێ ئەبجا جۆرێک لە وشیاریمان هەبێت لەوەی کە چی لە ناو تەکنەلۆجیایە ئێمە لەوێەوە چیمان دەسەکەوێت زانیاریمان دەسەکەوێت کۆمەڵێک بابەتمان دەسەکەوێت بەڵام کەمتر بەر مەعریفاکەوین مەعریفە لە ناو کتێبایە بۆیە ئەبێ بگەڕێنەوە بۆ لای کتێب کە من لە هەر سێ کتێبەکەیا جەخت لە سەر گەڕانەوە ئەکەم بۆ لای کتێب کەواتە ئێمە لە ناو کەناڵەکانی تەلەفزیۆن لە ناو مۆبایلەکانمانە ئەتوانم بڵێم زانیاریمان لە دەسەکەوێت بەشێکی کەم لە مەعریفەمان دەسەکەوێت هەر ئەم بەرنامەی بەڕێزت کە بەرنامەیەکی کولتوریە ئەتوانێت بەشێک لە مەعریفە تەختیە بکە مەعریفەی زۆر یا با بڵێن ئەوەی کە هەر تاکێک بۆ ژیانی پێویستێتی لە ناو کتێبەکانە کەواتە ئێمە ڕاستە تەک تەکنۆلۆژیا بەکارین بەڵام پێویستمان بە گەڕانەوەیەکی هەمیشەیی هەیە بۆ لای کتێب و کتێب سەرچاوە ڕەسەنەکەی مەعریفەیە و دەبێ لە جیهانی کتێب دانەبڕێن بچینەوە بۆ لای کتێب چونکە هەم بۆ پەروەردەکردنی نەوەکانمان پێویستمانە هەم بۆ مامەڵەکردنمان لە کارەکەی ڕۆژانەمان هەم لە ناو کۆمەڵگاکەشمان دەبێ بە هاندەرمان. باشە چۆن خوێندنەوە بکەین بە کەلتور و جیهانی خوێندنەوە و ئێستاش جیهانی خوێنەر کەمە سێ کتێبی زنجیرەیەک لە دوای یەکەن کە بەڕێز ئارام ستیق هەوڵ ئەیات ساڵانێکی زۆرە بۆ ئەوەی کە خوێندنەوە بکات بە کەلتور. پێم خۆشە بزانم کاردانەوەی ئەو دوو کتێبەی تر بۆ خوێنەر چی بوو و چی وای لە تۆ کرد کە کتێبی سێیەم هەر بۆ جارێک تر هاندانەوەی و خۆشەویستکردنی کتێب لە لای خەڵک و کۆمەڵێک هۆکاریش بێگومان کە کۆمەڵێک هۆکاری گرنگیش لە ناو ئەم کتێبانەیا بوونیان هەیە کە وای کردووە تۆ کتێبێکی لەو شێوەیە بنووسیت و پێشکەش بە خوێنەری بکەی. بەڵێ. کتێبی یەکەمیان چۆن خوێندنەوە بکەین بە کولتوور کۆمەڵێک سەرنج و بەدواداچوونی تیۆرییە لەسەر بە کولتوورکردنی خوێندنەوە. کتێبی دووهەمیان کۆمەڵێک هەنگاوی کردارییە. ئەوەی کە لە کتێبی یەکەما بە تیۆری باس کراوە، لە کتێبی دووهەما بە کرداری. من دوای ئەم دوو کتێبە کۆمەڵێک. خوێنەر، ناڵێم ژمارەیان زۆر بووە، کۆمەڵێک خوێنەر پەیوەندییان پێوە کردم کە ئەو دوو کتێبە بووە بە دەروازەیەک بۆی لەگەڵ خوێندنەوە ئاش بنەوە. هەیان بۆ دابڕاو بووە، هەیان بۆ یەکەم جار لێوە دەستی کردۆتەوە بە خوێندنەوە، هەیان بۆ فەترەیەک خوێندوویەتی و بەهۆی تەکنەلۆجیاوە، بەهۆی دۆخێکی کۆمەڵایەتی لە و بەهۆی ڕاستیا من نەڵێم شتێکەوە. خۆت لێرەی کاک ئارام، هەرچەنە من لەوانەیە بڵێم خوێنەرێکی باشم، بەڵام هەردوو کتێبەکەم خوێندەوە و ئەوەنەی تر با نەڵێین تەنها ئەو کەسانەی کە تازە دەست ئەکەن بە خوێندنەوە یاخود خوێندنەوەیان لا خۆشەویست بێ بەڵکو کەسانی کە خۆیان خوێنەریشن پێویستیان بۆیە کە ئەم کتێبە بخوێنن چونکە لەوانەیە هەندێک لایەنی شارەوە هەبێ کە تۆ وەکو نووسەر ئەیبینی ئێمە وەکو خوێنەر نەیزانین و پێی ئاشنا نەبین. جا من ویستم ڕێک ئەوە باس کەم ئەم خوێنەرانە وتیان ئێمە ئەمە دەروازە بوو بۆی دیسان بچینەوە بۆ ناو دنیای خوێندنەوە کەواتە وتم ئێمە پێویستمان بۆیە کە جیهانێک وێنا بکەین بۆ خوێنەر. ڕاستە. ئەم کتێبە بیرۆکەکەی لەوە هات و پێگەی خوێنەر لە کوایە؟ لای ئێمە ئایا شتێکمان هەیە بە ناوی خوێنەر؟ من زۆر بیرم لەمە کردەوە. هەر کەسێک کتێب بخوێنێتەوە پێی ئەڵێن خوێنەر یاخود با بە شێوازە تەقلیدیەکەی بڵێم خوێنەر کێیە کاک ئارام؟ ئەو کتێبە بناغەکەی لەسەر ئەو پرسیارەیە، خوێنەر کێیە؟ من لە بەشی یەکەمی کتێبەکەیا جیاوازییەکم کردووە لە نێوان کەسی خوێنەر لەگەڵ کەسی خوێنەوار. هەر کەسێک شتی خوێندەوە، هەر کەسێک شەهادەی هەبوو، هەر کەسێک دکتۆراشی هەبوو، ئەمە بەس کەسێکی خوێنەوارە. مەرج نییە کەسێکی خوێنەر بێ. خوێنەر ئەو کەسەیە کە هەموو ڕۆژێ یان لانیکەم هەفتانە کۆمەڵێک سەعات کات دانێ بۆ خوێندنەوە. ڕەنگە هەموومان نەتوانین هەموو ڕۆژێ بخوێنینەوە. ژیان سەخت بۆ دۆخی کار و ئەومان هەیە، بەڵام خوێنەر ئەو کەسەیە کە هەفتانە لانی کەم چەند سەعاتێک تەرخانەکا بۆ خوێندنەوە. ئەمە ڕەنگە دکتۆرێک ئەمە نەکا، ڕەنگە مامۆستایەکی جامیعە ئەمە نەکا. ئەمانە خوێنەوارن. من ئەمەم پۆلێن کردووە بەڕاستی. ئەمانە کەسی خوێنەوارن لەسەر سەرمان. بەڵام خوێنەر step ێک لە پێش ئەمانەوەیە. خوێنەر ئەو ئەو کەسەیە کە مەعلوماتێکی زۆری هەیە لەسەر کۆمەڵێ شتی جیاواز. ئەتوانم بڵێم لە کۆمەڵێ ڕشتەی جیاوازا مەعلوماتی هەیە بەڵام خوێنەوار ئەو کەسەیە کە پسپۆڕە لە ڕشتەیەکی دیاریکراوە لە بوارێکە ئەوە پسپۆڕە لەوەیە بەڵام ڕەنگە بۆ لە کەسێک کە زانستی خوێندووە پزیشکی خوێندووە ڕەنگە ئاگای لە مێژوو نەبێ ڕەنگە ئاگای لە بابەتی کۆمەڵناسی نەبێ بەڵام خوێنەر لە برۆی بە تایبەت کە ڕۆمان ئەخوێنی تۆ بەر دنیایەکی فرە ڕەنگ ئەکەویت بەر کۆمەڵناسی ئەکەوی بەر دەروونناسی ئەکەوی بەر مێژوو ئەکەوی بەر کەسایەتی جۆراوجۆر ئەکەوی بەر کۆمەڵگا ئەکەوی بە شێوەیەکی گشتی یا با بڵێم هەر ڕۆمانێک کۆمەڵگایە بە بچووککراوەیی کەواتە خوێنەر ئەگەر نەبێ زۆر بە پیاهەڵدانی خوێنەرە step ێک لە پێش خوێنەوارەوەیە بەڵام خوێنەوارەکانیش دەتوانن ببن بە خوێنەر. من چەندین دکتۆری برادەرم هەیە خوێنەری بەردەوامە، هیچ هەفتەیەک نییە کتێبێک دوو کتێب نەخوێنێتەوە. هیچ هەفتەیەک نییە نەیبینم سەردانی کتێبخانەکان نەکا. کەواتە ئەمە لەگەڵ خوێنەوار بوونیا خوێنەریشە، لەگەڵ ئەوەی پسپۆڕە لە ڕشتەیەکی دیاریکراوە، ئەیەوێت خۆی پێ بگەیەنێ، نەوەکەی باشتر پەروەردە بکا، بتوانێت تەعامولێکی باشتر لەگەڵ نەخۆشەکانیا بکا. باشە پرسیارێکم بۆ دروست بوو کاک ئارام زۆر جار ئێمە ئەڵێین لانی پەروەردەی و هەندێک بابەت هەیە کە فێری مناڵ ئەکەی بە تایبەتیش لە خوێندنگە و کە لایەن مامۆستاکانیەوە ئەبێت بە بابەتێکی ئەمری واقع زۆر جار هەیە بە قسەی مامۆستاکە زیاترەکەن وەک لە دایک و باوک و تا چەند گرنگە ئەم جۆرە کتێبانە پێشکەش بە مامۆستایانی بەشێک لە خوێندنگاکان یاخۆ بڵێن هەموو خوێندنگەکان بکرێت بۆ ئەوەی کە ئێمە بتوانین ئەو بابەتی کە ئێستا ئاماژەت پێکرد لەلای مناڵەکانەوە دروستی بکەین بۆ گەورە بوونیان یاخود ئەم کتێبە تەنها بۆ ئەو کەسانە سوودی لەوەرگرن کە تەمەنێکیان هەیە بەڵام تا تاوەکو ئێستا تەنها خوێنەوارن و خوێنەر نین. بەڵێ ڕاستیەکەی من کتێبی یەکەمم نامەم نارد بۆ وەزارەتی پەروەردە بەو خەونەی کە بەڕێزت باست کرد بۆی لە ناو سیستمی پەروەردەیا ئەو شتە تیۆریانەی تیایەتی پەیڕەو بکرێ بەداخەوە هەر وەڵام نەدرایەوە. بۆیە من کتێبەکە ویستم بە هەدیە بیەم بە وەزارەتی پەروەردە خۆیان چەنی لێ چاپەکان چۆنی چاپەکان چۆن دابەشیەکان وتم من هیچ مافێکم ناوێ بۆ ئەوان بەڵام وەلحاصل جواب نەدراوە بۆیە خۆم چاپم کرد و بەڕاستی بۆ کتێبی دووهەم و سێهەمم هیچ نەچوومە ناو ئەوەی کە داوا بکەم ئەو هەوڵێکی فەردیە بێگومان زۆر مامۆستا کە پەیوەندیان پێوە کردومەتەوە دوای دوو کتێبی یەکەم باسیان لەوە کردووە ئەوانەی تۆ پەیڕەوت کردووە، ئەوانەی تۆ باس کردووە ئێمە لە خوێندنگەکەمانە پەیڕەومان کردووە و زۆر باش بووە. ئەمەوێ باسی ئەوەش بکەم پەروەردە لە پێش خێزانەوەیە بۆ پەروەردەکردنی مناڵ. وەک تۆ فەرمووت پەروەردە زۆر زۆر گرنگە. بۆیە کاتێک کە تۆ بتەوێ گۆڕانکاری گەورە لە کۆمەڵگایەکا بکەی، کۆمەڵگایەک لە دواکەوتووی بەری بەرەو ڕۆشنگەری و پێشکەوتن، ئەبێ دەستکاری پەروەردە بکەی. هیچ کۆمەڵگایەک نییە بەبێ دەستکاریکردنی پەروەردە پێشکەوتبێ. کەواتە ئێمە ئەگەر ئامانجی ئەوەمان هەیە پێش بکەوین، کۆمەڵگاکەمان پێش بکەوێ، دەستکاری شتێک بکەین لەناو کۆمەڵگاکەمانە، تاکەکانمان بکەین بە ژینگە دۆست، تاکەکانمان بکەین بۆی نیشتیمانیان خۆش بێ، ئەبێ لە پەروەردەوە دەست پێ بکەین. زۆر ڕاستە. هەرچی گۆڕانکارییەک ئەمانەوێ ئەبێ لە پەروەردەوە دەست پێ بکەین. بۆیە من لەم کتێبەش و لە دوو کتێبەکەی پێشووشا پەروەردەم خستۆتە پێش خێزانەوە. بەڵام بەبێ خێزان ڕەنگە پەروەردەش نەتوانێ سەرکەوتوو بێ لەو ئەرکانەی کە ئەیەوێ جێبەجێی بکا. ئەگەر لە ناو سیستمی پەروەردە مامۆستایەک پێشنیاری کتێب بکا بۆ خوێندکارەکان و خێزانەکە نەتوانێ ئەم کتێبە دابین کا بۆ خوێندکارەکە کەواتە ڕاستە. پرۆسەکە سەرکەوتوو نابێ. باشە لەم کتێبەیا پێمان ئەڵێت کە ڕیزبەندیەکان بۆ ئەوەی کە تۆ خوێنەرێکی تازە بیت چ بابەتێک بخوێنیتەوە واتە لە کام بابەتانی نێو کتێبخانەوە دەست پێ بکەیت یاخود تۆ ئامانجەکەت ئەوەیە هەر کتێبێک هەر ناونیشانێک بەلای خوێنەرەوە گرنگ بێت و بتوانێت یانی هەر بابەتێک بێت گرنگ ئەوەیە ئەو ئەو هەنگاوەی سەرەتا بنێت و دەست کا بە خوێندنەوە. ڕاستیەکەی من لە دوو کتێبەکەی پێشەوە لەمەشا خوێنەرم ئازاد کردووە. ناکرێ ئێمە خوێنەر بخەینە ناو چوارچێوەیەک و بڵێن ئەلێرەوە دەست پێ بکە. خوێنەر ئەبێ ئازاد بێ. بۆ نموونە تۆ حەزت لە مێژووە کتێبی مێژووی لە کتێبی مێژوویەوە دەست پێ بکە هەر کتێبێ بێ. بۆ نموونە حەز دەکەی لەسەر مێژووی سلێمانی کتێب بخوێنیتەوە. ڕاستە. لیوە دەست پێ بکە. من حەزم لە زانستە لە کتێبی زانستی و کەسێکی تر حەزی لە ڕشتەیەکی ترە لەوێوە دەست پێ بکە. واتە هەر کەسەمان ئەبێ حەزی خۆمان لەبەرچاو بگرین. گریمان جارێک ساغ نەبووینەتەوە لە سەروی حەزمان لە چییە، دەکرێت لە ڕۆمانەوە دەست پێ بکەین. وتمان ڕۆمان کۆمەڵگایەکی بچووککراوەیە. ئەتوانێ بابەتێکی زۆر چێژبەخشیشە بۆ هەر خوێنەرێک. بەڵێ، خوێنەر ئەتوانێ لیۆوە دەست پێ بکا، لە چیرۆکەوە دەست پێ بکا. من بۆ زۆر خوێنەری سەرەتایی کە دێن ئەیانەوێ یەکەم کتێب دەست پێ بکەن، زۆر جار پێشنیاری ئەوم کردووە چیرۆک بۆیە چیرۆک کورتە بێزار نابن. ڕاستە. ڕەنگە ڕۆمانێکی 200 لاپەڕەی بەی بە خوێنەرێک کە یەکەم جارە دەست پێکات تۆزێک جۆرێک لە بێزاری دای دای بگرێ نە لە چیرۆکۆ دەست پێ بکە یان خوێنەرێکی تر لە شتێکی ترۆ دەست یا لە شعرەوە دەست پێ بکە شعری شاعرە کلاسیکەکانمان کە یعنی وات وات لێکات تۆ بە بەردەوامی بیان خوێنیتەوە من ئێستش بە ڕۆژانە هەر هەریان خوێنم وەک جۆرێک لە refresh ی ڕۆحی کە کە ئینسان بەڕاستی پێویستی پێیەتی. باشە کەمی خوێنەر لە نێو کتێبخانەکان و گەڕانیان بە دوای سەرچاوەکانا وای لە کاک ئارام کرد کە ئەم کتێبەش بەرهەم بهێنێت یاخود هۆکارێکی تر هەیە کە تۆ هەستی پێکەیت لە نێو خوێنەر و لە نێو کتێبخانەکان و تەنانەت بڵێم لە لای نووسەرانیش بۆی کە کتێبەکان دووبارە ئاشکردنەوەی خوێنەر بن لەگەڵ کتێبەکانی کتێبخانەکانە. بەڵێ ڕاستی ئێمە پێویستمان بەوەیە کە خوێنەر ڕابکێشین بەرەو جیهانی خوێندنەوە. لەبەرئەوە یانی پێش من چەند هەوڵێکی هەیە کە جێگەی دەستخۆشین هەموو هەوڵەکان. من بە زەرورەتم زانی بە سیستماتیک ئەمە بکرێت. یانی ئەوەی پێشتر هەبوو بۆ نمونە کتێبێک هەیە لەسەر خوێندنەوە، کتێبێک هەیە لەسەر ژمارەی خوێنەر لە کوردستان و ئەمانە ئەمانە هەوڵی گرنگن دەستیان خۆش بەڵام بە سیستماتیک تۆ چۆن خوێنەرێک دروستەکەی و دواتر ئاڕاستەیەکی بەرەو خوێندنەوەیەکی بەرهەمدار ئەم کتێبە بەشێکی تایە کتێب وەک ژەهر ئایا کتێبە بێ بە ژەهر ئێمە هەموو کتێبەکان کتێبی سوودمەند نین بەڕاستی ئەبێ ئێمە کاتێک کتێبێک دەخوێنینەوە بە موقەدەس وەری نەگرین، هەر ئەم کتێبە کە لەبەردەستی بەڕێزتایە کە خوێندتەوە وا مەزانە هەموو قسەکانی من ڕاستە، هەڵی سەنگێنە، خوێنەر ئەبێ فێری هەڵسەنگاندن بێ، ئەمە زۆر گرنگە. من جەخت لەسەر ئەوە کەم و کە پێشتر ئەمانە نەکراوە بەڕاستی. ئەبێ خوێنەر خوێنەرێکی ڕەخنەگر بێ، خوێنەرێکی بیرکەرەوە بێ، کتێبەکان موقەدەس نین. هیچ کتێبێک نییە موقەدەس بێت، کتێبەکان ئەوەی کە بۆ من باشە وەریەگرم، ئەوەی کە بۆ من باش نییە ڕەتیەتەمەوە یا بڵێن ڕەخنەیەکەم. کتێب بەبێ فێری بیرکردنەوەمان کە. من هەمیشە دژی ئەو ئەو جۆرە کتێبانەم کە لەوێ وەکو ژەهر باسم کردوون ئەوەیە کە بیر بۆ خوێنەرەکەنەوە. پێڵێ بە نۆ هەنگاوەگەی بە سەرکەوتن، بە دوانزە هەنگاوەگەی بە هاوسەرێتی، بە سیانزە هەنگاو وات لێیە. یانی ئەم ئەم جۆرە لە لە کتێبە بیرت بۆ ئەکاتەوە. نایەڵێ خۆت ڕێگەی خۆت هەڵبژێری. ئەوەی کە لەنێو کتێبەکەیا بوونی هەیە تۆ هەوڵ ئەیت کە تەنها ئەوانە پێڕەو بکەی. ڕێک ڕێک تۆ ئەوە بکەی ڕەنگە ئەوە بۆ من گونجاو بێ بۆ بۆ بەڕێزت گونجاو نەبێ یا بۆ کەسێکی تر بەڵام بەڕای من بۆ کەس گونجاو نیە لەبری ئەو یانی تەواو کۆنترۆڵت ئەکا. هەم لە هەڵسوکەوت هەم لە بیرکردنەوەش خۆی کاک ئارام. خۆی ئەمە بەشێکێتی بەشێکی چی ئەڵێ لەگەڵ ژینگەی ئێمەیا گونجێ گونجێ لەگەڵ کۆمەڵگاکەی ڕاستە. ئێمەیا گونجێ چونکە بەشێکی زۆر ئەمانە ئەتوانم بڵێم هەڵقوڵاوی ناو کۆمەڵگاکەی ئێمە نین کەواتە ئەبێ ئێمە خۆمان بیر بکەینەوە لە ڕێی کتێبەوە فێری بیرکردنەوە بین فێری هەڵبژاردنی هاوسەر بین فێری هەڵبژاردنی هاوڕێ بین فێری مامەڵەکردن بین لەگەڵ مناڵەکەمان مامەڵەکردن بین لەناو کۆمەڵگاکەمان زۆر لەناو ئەو ڕاستە. شوێنەی کە کاری تیا ئەکەین. نووسراو و چاپی ئایندەی کاک ئارام ئامادەیە ئێستا یاخود جارێ هیچ ئامادە ڕاستەکەی نییە؟ من هەمیشە شتم هەیە بەس تا تەواو نەبێ و چاپ نەبێ باسی باشە ناکەم. بەس تەنها بزانین ڕۆمانە یاخود بابەتێکی ترە؟ ڕاستەکەی دوو کتێبم لە بەردەسایە یەکیان لەسەر ڕۆمانی کوردییە یەکیان لەسەر ڕۆمانە بە گشتی. ئەویان کە لەسەر ڕۆمانی کوردییە هەوڵم داوە خوێندنەوەیەکی هەم بچمە ناو مێژووی ڕۆمانی کوردی و هەم خوێندنەوەی چەند ڕۆمانێکی کوردیش کام بڵێن وەک نموونە. لێکۆڵینەوەیە یاخود بەڵێ هەم لێکۆڵینەوە؟ لێکۆڵینەوەیە هەم ئەتوانم بڵێم جۆرێک لە گەڕانە لە ناو مێژووە بە دوای هەم ڕۆمانی کوردی هەم فیگۆری ڕۆماننووسە. ئەوی تریشان لێکۆڵینەوەیەکی تیۆریە توانم بڵێم لەسەر ڕۆمان لەسەر هونەری ڕۆمان چۆن ڕۆمان ئەنووسرێ گەنجانێکی زۆر هەیە دەست بە نووسینی ڕۆمانەکەن بە بێ بزانن کە ڕۆمان چییە یعنی من بەشێک لەوانە کە دەقەکانیان دێتە بەردەستم یا دوای چاپبوونیان خوێنم و سەیرەکەم هیچ بنەمایەکی ڕۆمانی نییە جگە لەوەی کە پەخشانێکە و هیچی تر بیرم لەوە کردەوە کە شتێک هەبێ وەکو سەرەتایەک یان با بڵێم ئامادەکردنی گەنج بۆی کە چۆن ڕۆمان ئەنووسێت. قسەیەکی عەباسی مەعروفی هەیە لەو لەو کتێبەشە دامناوەڵێ یەکەم چیرۆکم نووسی چوومە لای هۆشەنی گوڵشیری پیشانی بم وتی بڕۆ خراپە دووهەم چیرۆکم برد هەر وتی خراپە، سێهەم چیرۆکم برد وتی بڕۆ تا 2000 کتێب نەخوێنی تۆ چیرۆکی ترم بۆ مەهێنە. وتی چووم چەند ساڵێک خۆم خستە خەڵوەتەوە و 2000 کتێبەکەم خوێندەوە ئەمجا ڕووم هات چیرۆکێکی تری بۆ برد وتی کە چیرۆکەی ترم بۆ برد یەکسەر ناردی بۆ گۆڤارێک بۆی بڵاو کردمەوە. ئەمە جۆرێک لە ئامادەکردنی گەنجە بۆی بتوانێ بە خوێندنەوە فێری نووسین بێ فێری مەعریفە بێ بتوانێ تێکستێکی جوان بەرهەم بهێنێت. سوپاس بۆ بەڕێز ئارام ستیق نووسەر کە لەم بەشەی پرۆگرام لەگەڵمان بووی و بەو هیوایم کە لە ئایندەیەکی زۆر نزیکیشا ئەو دوو کتێبەش بەرهەم بێت کاک زۆر ئارام سوپاس بۆ ئێوەش هەر سوپاس بۆ سەرکەوتوو تۆ بن. دووبارە بەخێر بێی. زۆر.